هەر کەسێک هەولێری بێت و ئاشنایەتی لەگەڵ هەولێر هەبێت دەزانێت بازاڕی پایسکل و یاخود ماتۆڕسکیلان دەکەوێتە شێخەڵڵای هەولێر. بەپێی بڕیارێکی حکومەت وا بڕیارە ئەم بازاڕە هەڵبگیرێت و بازاڕێکی هاوچەرخ لە دەرەوەی شاری هەولێر دروست بکرێت. دەمەوێت لەگەڵ خاوەن دوکانەکان قسە بکەم بزانین ڕایان چۆنە لەسەر گواستنەوەی ئەم بازاڕە. دەچینە لای بەشێک لە فرۆشیارانی بایسکل بزانین ڕای ئەوان چییە. سلام علیکم علیکم السلام ورحمة الله وبرکاته مادی نەبن باش قوربان کاکە چۆنی بڕیارێک هەیە بۆ گواستنەوەی بازاڕی مەدانی پاسکلان ئێوە ڕێتان چۆنە لەسەر ئەم بڕیارە وەڵا مە لەسەر بڕیاری ڕازی نینە لەبەرەوەی مەدانی پاسکلان ئەگەر لێرە نەما تەواو کۆتایی پێدێتن یعنی لە هیچ نەوعەکی برێ و نەرێ کۆتایی بە پاسکلی دێتن لەبەرەوەی ئەگە بچینە سەر ڕێکەرکوشێ کابرا ئامادە نیە لۆ پاسکلێکی بێتەوە دەر بە واقعی دەبینی ئێستا لێرە چاکەرەوەمان هەیە ئەو چاکەرەوە کابرا دەبینی پاسکلێکی تێک دەچی ئامادە نیە بێتەوێن دەر چاک بکاتەوە لە خۆی لە ناو شاری لە هەر جێیەکی بی چای دەکاتەوە ئەو کابرایش بێ ئیش دەبیتن کۆتایی وێ چی لێ دەدەن هەموو خەڵکەکە بێ ئیش دەبی کە بێ ئیشیش بوو ئەو ئیشەمە لە ناو دەچی کەسانێکی زۆر لەو فەرعەیە دەبینی هەموو بژێوی ژیانی لەسەر ئەو فەرعەیە کە نەژما ئیدی کۆتایی پێ دێت. بازاڕە قەدیمە وابزانم وایە؟ زۆر زۆر قەدیمە پێش هەشتایەکانە. ئەها. حەتمەن بازاڕی بایسکل و ماتۆڕی لەخۆ گرتووە وایە؟ بەڵێ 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 ئاخە دەبی پاسکل و ماتۆڕ لێک جوایز بکرێتەوە ماتۆر کابرا کە دەستەوێ دەر کێشەی نییە هیچ کێشەی نیە کابرا ماتۆڕەکە سوار دەبی لە خۆی لەوێن دەر ئیشی خۆی دەکا و دێتەوە بەس کابرای پاسکل ناتوانی بێتە وێندەر ئەم تو متابعە بکە لە جادە خە سەریعەکان قەت پاسکلی نابینی باشووری هەر لە ناو داخلی داژوری ئه. پێم وایە ئەمە لەبەرئەوەیە کە جەنجاڵی ناو شار نەمێنێ یەکێکە لە هۆکارەکان. ماتۆر سەبەب کارە ئا ماتۆر سەبەب کارە ماتۆر وەی لە وەسعی مە کردیە ئەمەش لێرە نەمینێ دەنا ئەمە کێشەمان نیە. ماتۆڕی نیە ئەمەش هیچ عیلاقەمان لە ماتۆڕ لەوەکان نیە ئەمە هەموو مندارە فەقیرە یەکە کە دێ پاسکیلەکی دەکڕی ها یعنی لۆ لەقەی لە بەختی مە بدەن ئەوەی پێویستی بی بە پاسکیل دێ لە ناو شاری دەکڕی نەک دەرێ شاری بەێ ئەمە سە لە منداڵیەوە بەخوا من لێرەمە یعنی بەرێ 83 هاتێرە لە ناو دارانیش گەراج لێ بووی پاسکیل ئەمە لێ بوو هاتی مێرە یادگاریەکرد لەگەڵ ئەو بازاڕە ئەرێ وەڵا تەمەنی خۆم لە سێرەدانە ئێستاش لەقەی لە مەردەن جوان نییە یعنی ئەم لە عەسارۆکەم بەخوا دێمێرە پاسکیل دڵت هەر بێرە دەکرێت ئەرێ وەڵا یعنی معقول ئەم بچم ئەرێ وەڵا نەم ششکەی پێ ناکرێت ئێستا دەرێن نە ڕاتبەکمێ نە ئێستا شتەکم ئەمە هەموو دوکانەکانمان ئی خۆمانە نمونە دەرێ کاکە ئیشەکەت بگۆڕە ئێستا ئەمە مەسەلەن 50 سالە ئیشەی دەکەین ئێ چی ئیشەشکە بکەین باشە یعنی چی ئیشەشکە یعنی هیچ سەرمان لێ دەرناکەین ئیشی مە پاسکە چاکردنەوەی پاسکە فرۆشتن و ئەو ئیشانەمان هەیە. وایە گەر بازارەکە بچیتە وێن دەرێ بازارەکە دەمریت بە تاکیدی دەمری هەر بوونی نامینێ پاسکە سیاتی هیچ نامینێ چکە کابراە کە پاسکلی تێک دەچیتن لەناو بازاری تێک دەچی بە دوو دقی دەگاتە کنەما کە پاسلەکەی لێ تێک دەچیتن لەوانەیە بە تەکسێکی دێتن بە 10000 دەهینی بە دەش کابرا دەهین تۆ بازاری خۆ لێوەندە ناتوانین بێت تۆ بازاری بە پاسکلی چکە سیارە لی دەدا لە جا ئەتو بڕۆ جادێ کەرکوچێ لۆ خۆت تەسوور کە بزانە پاسێش دەبینی شوێنەکە لە سەڕێکە ماتۆڕە بەڵێ بەرێ سەڕێ کەرکوچێ باشە ئەو بڕیارە لە کەینەوە دراوە پێت وایە ئێستا جێبەجێ ئەکرێیان هەر دەنگۆیە واللهی لە دنیا تەبلیغ کراینە على اساس ئەوە چیتە بواری جێبەجێکردن و یعنی بودجە چلۆ جێبەجێ کرایە بەس هەست دەکەم یعنی شتەکە لە بەرژەوەندی فەقیریدا نییە ئا لە بەرژەوەندی فەقیریشدا نەبی زۆر مشکلەیە بەڕاستی ژمارەتان زۆرەوە زۆر زۆری ئەمە یعنی هەموومان سێ چارێکی پێی ناخۆشە. تقریبا ئەمە هەر دوکانی لێرە بەڵام یعنی بەشێکیان پێیان خۆشە چێنەوانەی پێیان خۆشە هەر ئەوانەی لێرەن پێیان خۆشە کاکە ئەوانەی پێیان خۆشە لە جادەی دوکانیان نییە دوکانیان دوکانیان نییە برێن لە جادەی پاسکلی دەکڕن دەفرۆشن هیچیان نییە کابرا دەرێ بچینە وێندەرێ ژێندەر شەر ئیشەکەمان دەبێتن دوکانی ناکڕن برێن بکڕن تەنها لێوەندەر ئیشەکەی دەکەن لە جادەکەی دوکانیان پێ نادرێ نا نا دوکان کابرا پێی ناکڕێتن چکە بەخۆی لەوانەیە 500 600 هەزاری لە بارشیدا هەبیتن دوکانێک لێوەندە مەسەلەن بای دوو دەفتەر دۆلارێک پێی دەکڕێتن ئەو دوکانانە یعنی کابرا فکر لەوەی دەکاتەوە مەگە بچینە وێندەر لەوانەیە لێوەندەر مەسەلەن دوکانەکان جیان فەراحترە کاسپیەکەی لێ دەکا وەکو پێی خۆشە دوکاندار پێی خۆش نییە بە هیچ نەوعێک. لایەنی پەیوەندیداریش پێویستە جێ لە خەرکی ڕابگرێت چونکە لەبەر چ لەبەروی ئەو خەرکەی لێرەیە هەمووی فەقیرە بە واقعی یعنی کابرایەک بێرە دادێ ڤیدیۆیەکی دەکا ئێرەیان ئەوها لێکردیان ئەو لە هەموو دنیای ئەو بازاڕە ناحەزنەوە ئا بەڵێ بەڵێ ئەو بازاڕە لە هەموو دنیای هەر هەیە بە کە پێدەن بازاڕێکی هاوچەرخ یا پێدەن بازاڕێکی ڕەش نابیتن یعنی کابرایەک ڤیدیۆیەکی دەکا ئێرە و قەرەباڵغ بۆ ئەو شتەیە دەتوانین لە خۆی بێرە دانێ زۆر ئاساییە چونکە ئیشەکەی مەوالی ئیمەش ئیشەکەی من یەک مانگ و نیوە. پاش ئەو مانگ و نیوێ وەرەو ئێرە ها ئەوهای لێ دێت. دەستتان خۆش بی. بەڵێ بەپێی بڕیاری حکومەت وا بڕیارە بازاڕێکی هاوچەرخ لە دەرەوەی شاری هەولێر دروست بکرێت کە بازاڕەکە دەکەوێتە سەر ڕێگای هەولێر کەرکک ڕێگای کۆنی هەولێر کەرکک و حکومەت بڕی 2 ملیار و 887 ملیۆن دیناری بۆ تەرخان کردو و لەسەر ڕووبەری 50 دۆنم زەوی بازاڕەکە دروست دەکرێت و بەشێک لە فرۆشیارانی یاخود کاسبکارانی ئەم بازاڕە ناڕازین بەو بڕیارە. قسەی کۆتایی ڤاڕ دەیکات.